بەڵێ لەم تەوەرەدا ئاماژە بە بەکارهێنان و مەترسی و کاریگەری هەردوو مادەی کیمیایی مۆنۆسۆدیۆم و نیتراتی سۆدیۆم ئەکەین لە پێکهاتە خۆراکیەکان و هەروەها گۆشتەکاندا چۆن بناسرێتەوە بۆ ئەو مەبەستە و گفتوگۆی زیاتر بە میوانداری دکتۆر شاڵاو عارف پسپۆڕی تەندروستی گۆشت بەخێر بێی دکتۆر سپاس بۆ ئامادەبوون. ئێمە زۆر باس لە خراپی و مەترسی زیانەکانی هەردوو مادەی کیمیایی مۆنۆسۆدیۆم و نیتراتی سۆدیۆم ئەکەین چۆن بتواندرێت بناسرێتەوە کە لە پێکهاتەی خۆراکێکدا هەیە؟ جارێ سەرەتا دەستخۆشی لە بەڕێزتان بۆ وروژاندنی بابەتێکی زۆر گرنگ کە ڕۆژانە ئێمە لە چەندین سەرچاوەی خۆراکییەوە بەشێکی زۆر لەو پێکهاتە کیمیایانە وەرەگرین بەبێ ئەوەی شارەزایی و هۆشیاریمان هەبێت لەبارەی سوود و زیانی ئەو مادە کیمیاییەکان هۆکاری بەکارهێنانی ئەو پێکهاتە کیمیاییانە. هەڵبەت بەکارهێنانی پێکهاتە کیمیاییەکان لە خۆی دەگەڕێتەوە بۆ ناوەڕاستی سەدەی ڕابردووە کە بە شێوەیەکی بەرفراوان پیشەسازی خۆراک پەرەی سەند، تەشەنەی سەند لە جیهاندا. بەدەیان شەریکەی گەورە و زەبەلاح کە کاریان دروستکردنی بابەتە خۆراکیەکان بوو، ئەم پێکهاتە کیمیاییانە هاتنە ناو سناعات یاخود با بڵێین پیشەسازی دروستکردنی خۆراکەوە. خۆی هۆکاری بەکارهێنانی پێکهاتە کیمیاییەکان بۆ ئەوەیە کە یانی تام و چێژ و ڕەنگی خۆراکەکە با بڵێین پارێزگاری لێ بکا، هاوکات لەگەڵ ئەوەشا بەکارئەهێنرا بۆ ئەوەی کە گەشەی با بڵێین مایکرۆبەکان بە شێوەیەکی گشتی و دروستبوونی ژەهرەکانی مایکرۆبەکان لەناو خۆراکە دروستکراوەکانا ڕاگیرێت. بە تایبەتی چەندین جۆر بەکتریا هەبوو کە ژەهرەکانی مەترسی بۆ سەر تەندروستی دروست دەکرد ئەگەر بۆ ماوەیەکی با بڵێین بۆ ماوەیەک بەردەوام بووە لەژێر کاریگەری دەرەجەی حەرارە و با بڵێین environment ی پێوترێ بیئە ژینگە لەو بەکتریایانە بۆ نمونە بەکتریای کلۆستریدیەم و ژەهری بەکتریای کلۆستریدیەم ئەمە یعنی بە شێوەیەکی سەرەکیە کە بەکار ئەهێنرا ئەم پێکهاتە کیمیایانە بۆ ئەوەی پارێزگاری لەم شتانە بکات وەکو وتمان تام نەک تام ڕەنگ بۆن هەنی سیفەتە فیزیکیەکان و جگە لەوەش پارێزگاری کردن یاخود با بڵێن ڕێگری کردن لە گەشەی مایکرۆب و ژەهرەکان بەڵام بەڵێ دکتۆر واتە ئەم دوو مادە کیمیایە بەکاردێندرێت تەنها بۆی گەشەی میکرۆبەکان ڕاگرێ ئەگەر وابێ بۆچی زیانی هەیە؟ خۆی بەکارهێنانی تەبان ئێمە ئیستا ئەگەر باس لە دوو پێکهاتەی کیمیایی زۆر باو بکەین کە لە سەرچاوە خۆراکیە دروستکراوەکانە یا سناعیەکانە یا سناعی غیزایی یا با بڵێین پیشەسازی خۆراکە بەکارهێنرێ یەکیان مۆنۆسۆدیۆمی گلوتامیتە و یەکێکی کەشیان نیتراتی سۆدیۆمە. ئەمە دوو پێکهاتەی کیمیایین بۆ دوو مەبەستی بە جیاواز بەکارهێن. نیتراتی سۆدیۆمەکە ماددە یا پێکهاتەی پارێزەرە، مەوادی حافیزەی پێ ئەڵێن بە زمانی عەرەبی، پێکهاتە یاخود پارێزەرە لە با بڵێین زاراوە پزیشکیەکەی preservative material ە. ئەمانە کاریان پارێزگاری کردنە لە ڕەنگ و لەگەڵ با بڵێین ڕێگری کردن لە گەشەی مایکرۆبەکان بە تایبەتی وتمان بەکتریایەک هەیە پێوترێ کلۆستریدیەم و ژەهرەکەی. بەڵام مۆنۆ سۆدیۆمی گلوتامین بابەتێکی با بڵێین پێکهاتەیەکی کیمیاییە بۆ مەبەستێکی کە بەکارهێنرێ ئەویش بۆ خۆشکردنی تامی یا بەخشینی چێژ بە خۆراکەکەی کە بەکارەهێنرێت. دکتۆر کەواتە ئەو شتانەی کە ئێمە ڕۆژانی ڕۆژانە بەکارەهێنین چۆن بزانین هەریەکە لەم دوو مادە کیمیاییە لەنێو خۆراکەکانماندا هەیە بۆ منە لەنێو چیا شتە قوتوکراوەکانمان ئێستا تامی ماجی بەکارەهێنین لە خواردنەکانمان لەناو چیدا هەیە؟ بێگومان ئەگەر ئێمە بگەڕێینە سەر بابەتێک کە یا با بڵێین سەر پێکهاتەیەکی کیمیایی کە پێی وترێ مۆنۆسۆدیۆمی گلوتامید ئەمە بە شێوەیەکی بەرفراوان لە هەموو پیشەسازییەکانا بۆ خۆشکردنی چێژ بەکارەهێنرێ بێگومان لە مەسەلەن لە لە شۆربا و لە تامی مریشک و شۆربای مریشک هەیە لە بازاڕەکانا تامی مریشک هەیە کە بەکارەهێنرێت لە بازاڕەکانا ئیندۆمی هەیە بەکارەهێنرێت گۆشتی دروستکراو هەیە بەکار ئەهێنرێت تیایا بەرهەمی ڕێستۆرانت و با بڵێین کارگە زەبەلاحەکانی جیهان کە لە کایە لە بواری fast food ە خواردنی خێرایە کارەکەن ئەم بابەتە بەکارەهێنرن لە هەمووی مەترسیدارتر لە ئێستا بە شێوەیەکی سەربەخۆ لە ناو بازاڕەکانە وەکو خوێ بەکار لە جیهاندا ئێمە باسەکەین ئێمە باسی بازاری هەر تەنها کوردستان ناکەین ئێمە بێگومانین کوردستانیش کاریگەریەکی زۆر گەورەی با بڵێین جیهانگیری بەسەرەوە هەیە و هەرچی لە بازارەکانی جیهانە وجودی هەبێت لە کوردستانیشا بە شێوەیەکی چڕ لە بازارەکانیا وجودی هەیە بۆ نمونە براندە جیهانیەکانی fast food خۆراکی دروستکراو گۆشتی دروستکراو مەبەستم هەیە و خواردنی لە قوتونراو ئەمانە وەکو چێشت. ئەم بابەتە کیمیایی یاخود با بڵێم ئەم monoside glutamide ە یا سۆدیۆمی مۆنۆسایدەکە بەکارەهێنرێ لە لە بازاڕە یا با بڵێن بە شکڵە عامەکەی پێی ئەوترێ خوێی چینی پێ ئەوترێ هەڵبەتە ئەمە لە ساڵی 1970 ئەگەر بگەڕینەوە بۆ سەرەتاکەی لەلایەن مامۆسایەکی کیمیای زانکۆی تۆکیۆی ژاپۆنیەوە دۆزرایەوە لە ڕۆکێک لە دەریاکانە کە خەڵکی یا با بڵێن بە شێوەیەکی میلی لەو وڵاتەیە بۆ خۆشکردنی خواردەمەنیەکان بەکارەهێنرا لە ساڵی 1959 با بڵێن FDA کە ناوەندێکی چاودێریکردنی جیهانیە لە ئەمریکا بۆ خۆراک و دەرمان ئەمە approve ی یایە وتی بەکاری بێنە بەڵام خستیە لیستێکەوە کە پێوترێ لیستی GRAS ی پێوترێ ئەمە خوێ و شەکریشی تایە هەڵبەتە ئەم مادانەی کە ئەڵێ ئەتوانی بەکاری بێنی ینی ئەشزانین کە خوێ و شەکر چ زیانێکی هەیە ئەمە ئەچێتە ئەو لیستەوە mono sodium glutamate ە ئەمە بە شێوەیەکی بەرفراوانی ئیستا لە دنیای ئەمڕۆیە. بەڵێ دکتۆر. کەواتە ئێمە باس لەوەکەین کەردووکیان زیانیان هەیە پاش چەندێک لە بەکارهێنانی ئەم کەسە سەکات زیانەکانی لەسەر تەندروستی ئەو کەسە دەرکەوتووە؟ خۆی ئەگەر پێش ئەوەی کاتەکە باس کەین ئەگەر باس لە زیانەکانیان بکەین ئەگەر بین باس لە مۆنۆسۆدیۆمی گلوتامید و زیانەکانی مۆنۆسۆدیۆم چییە لەسەر تەندروستی وەکو ئاماژەم پێدا ئەم بابەتە کەوتۆتە نێوان بەرداشی دوو دوو با بڵێین شتەوە لە لایەکەوە FDA ئەڵێ یاخود با بڵێین ئەمە ئەمە FDA هەڵبەتە مەبەستم ئەو دامەزراوە ئەمریکیە کە چاودێری دەرمان و خۆراکە کە approve ی کردووە ئەڵێ بەکاری بێنە لە لایەکی کەشەوە توێژینەوە زانستیەکان بەشێکی زۆری بەرفراوانی توێژینەوە زانستیەکان ئەڵێن زیانەکەی زۆر مەترسیدارە وەک لەوەی کە FDA باسەکە تەنانەت گەیشتوەتە ئەو ڕادەی ئەڵێن FDA لەسەر لە ژێر کاریگەری با بڵێین کۆمپانیا زەبەلاحەکانی بەرەمێنانی خۆراکە ئەم بڕیارەی دەرکردووە چەنە FDA لە ساڵی 1959 کە approve ی کردووە هەڵبەتە ڕێژەی بەکارهێنانی هەیە هۆشداری دراوەتە و کەسانی کە با بڵێن هەستیاریان هەیە بۆ مادەکاڵێ بەکاری مەهێنە و زۆرێک لەو بابەتانەی کە FDA باسی کردووە زۆر بە حەزەرەوە ئەڵێ لەو لیستایەوە بەکاری بێنە هەڵبەتە توێژینەوەکان پێمان ئەڵێن زیانەکانی ئەوەیە کە کاریگەری ڕاستەوخۆ لەسەر مێشک و کۆئەندامی دەمارەکات واتە ئەبێتە هۆی تێکشکاندنی خانەکانی مێشک و کۆئەندامی دەمار بە تایبەتی کۆئەندامی دەمار ئاماژە بە دەمارێکەکە کە پێڵێن optic nerve ی پێڵێن ئەو دەمارێکە با بڵین تەغزیەی چاوەکە ئەمە optic nerve پێڵێن دەماری چاوە ئەوە کاریگەری لەسەر ئەو دەمارە هەیە خانەکان جۆراوجۆرن کە تێکیەشێنن مەسەلەن باز لەوە دەکات کاڵێ و خانانی کە بەرپرسن لە هەستەوەری با بڵێین چێژ، ئەمانە کاریگەری لەسەر ئەکات و لە ناویانە با یا تێکی ئەشکێنێ ئەمە وا لێ ئەکات کە ئەڵێ ڕێژەیەک یا نەک تێکی ئەشکێنێ ئەڵێ کاریگەری لەسەر خانەی هەستەوەری چێژە بێ کە ڕێژەیەکی زیاتر دۆپامین دەربا خواستت بۆ بەکارهێنانی ئەم بابەتە ئەم مۆنۆسۆدیۆم گلوتامیدە جار بەجار بەرزتر بێتەوە واتە ئالوودەتەکە ینی ئالوودەی ئەم بابەتە تکا کە لەناو خۆراکەکەیا هەیە مەسەلەن ئەبینی مەسەلەن حەزی لە کەنتاکیە مرۆڤێ حەزی لە کەنتاکیە یەکەم جار کە ئەیخوات ئەو کەنتاکیە دروست کراوانە هەستەکەی ئەو مرۆڤە خواستی بۆ بەکارهێنانی کەنتاکی بەرزەبێتەوە ئیندۆمی بە هەمان شێوە کە بەکاری ئەهێنێ یەکجار دوای ئەو وردە وردە خواستی بۆ بەکارهێنانی بەرزەبێتەوە واتە ئالوودەیەکە بە خۆراکەکەوە ئەمە یەکێ لە کاریگەری کاریگەریەکەی کە هەیەتی ئەڵێ ئەو خانانەی کە بەرپرسن لە هەستەوەری تێربوون تێکیەشکێنێ واتە هەست بە تێربوون ناکات خواستی بۆ خواردن بەرزەبێتەوە کۆتاییەکەی بە قەڵەوی و بەرزبوونەوەی کێش کۆتایی دێ تێکشکانی خانەکان ئەڵێ لە مەرحەلەیە لە مەرحەلەکانە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو مرۆڤە تووشی حاڵەتی زەهایمەر بێ لە بیرچوونەوە ببێ مەسەلەن لە کاریگەریەکانی دیکەی کە هەیەی بۆ نمونە سڕبوونی ئەڵێ دەست و مل و لێو و سووربوونەوەی دەموچاو و با بڵین سڕبوونی پشت ئەمە ئەڵێ لە ماوەی نیو سەعات بۆ 6 سەعات لەو کەسی بەکاری ئەهێنێ بەدی ئەکات مەسەلەن ئەڵێ تەنگە نەفەسی تووشی تەنگە نەفەسی ئەکات و لێدانەکانی دڵی ئەو کەسەی کە بەکاری ئەهێنێ بەرزەبێتەوە. دکتۆر ئەی زیانەکانی بۆ خانمانی دووگیان چین؟ هەڵبەتە گشتگیرە ینی مناڵیش زەرەر زیان یانی کاریگەریەکانی لەسەر مناڵ لەسەر گەورە لەسەر خانمانی دووگیانیش هەر هەیە ئاماژەم پێکرد لە هەر سێکیانە کاریگەری لەسەر تێکچوونی خانەکانی جگەر و گورچیلە هەیە لە مناڵە مەسەلەن یەکێ لە کێشەکانی ئەوەیە کە ئەڵێ جگە لەوەی ئالوودەیەکات هاوکات لەگەڵ ئەوەشا با بڵێین توانای زیرەکی و یانی تێکچوونی خانەکانی مێشک کاریگەری لەسەر ئاستی ژیری و زیرەکی ئەو مناڵە ئەکات و بەرەو تەمەڵبوون و کەسێکی عەسەبی و شەڕەنگێز و حەڕوک و ئەوەی ئەبات. کاریگەریەکی دیکەی کە لەسەر مناڵ هەیەتی هەر وەکو ئاماژەم پێدا تێکچوونی خانەکانی گورچیلە و جگەرێتی ئەمە بە با بڵێین کاریگەرە درێژمەوداکەی ئەم مادەیە بە گوێرەی ئەو توێژینەوانەی کە باسیان کردووە لە خانمی دووگیانە با بڵێین ئەو کۆرپەلەی لە مەرحەلەی تەکوینبوونی شانەکانی مێشک و جگەر و گورچیلەیەتی هەمان شیوە بەکارهێنانی ئەم مادەیە کاریگەری لەسەر با بڵێین گەشەی خانەکانی مێشکی کۆرپەلەکەی ناو سکێتی یانی لە قۆناغەکانی گەشەی خانەکانی مێشک ئەمیش کاریگەری لەسەر دروستەکات و هەڵبەتە کۆتاجار ئەو کاریگەری لەسەر ئاست و توانا و قودرەتی ئەو مناڵە و جگە لەسەرەوەی لەسەر گورچیلە و جگەری ئەو مناڵە کاریگەری ئەبێت. هەڵبەتە ئەم فشارانەی کە توێژینەوەکان دروستیان کرد لەسەر ئەم مادەیە لە دوای ساڵی تەبان 1959 approve ی کرد لە ساڵی 60 شۆم توێژینەوانە وردە وردە کەوتە سەر ڕاگەیاندنەکان و لە ئەمریکا و لە وڵاتانی ئەوروپا دەنگدانەوە و باسکردنی هەبوو وای لە FDA ئەمریکی کرد ساڵی 1990 دووبارە با بڵێن لەلایەن تیمێکی تایبەتمەندی پسپۆڕەوە دەستکەنەوە بە لێکۆڵینەوە لەسەر ئەم مۆنۆسۆدیۆم گلوتامیدە ئایا ئەم مۆنۆسۆدیۆم گلوتامیدە ئەوەی کە توێژینەوەکان باسیەکا بەو جۆرەیە یان نا هەڵبەتە ئەم جارەشیان هەر توێژەران ئەڵێن لەژێر فشاری شەریکە زەبەلاحەکانە وتی زیانی نییە بەڵام حەساسیەت ئەو کەسانی کە حەساسن بەرامبەر ئەو مادەیە هەستیاریان هەیە بەرامبەر ئەم مادەیە بەکاری نەهێنن و ڕێژەی بەکارهێنانی ڕۆژانەی ئەم مادەیە بە شێوەیەکی سروشتی کە دانراوە لە 0.55 میلیگرام. کاتە دکتۆر منیش ویستم پرسیاری ئەوە بکەم ئەکرێت ئەم مادە کیمیاییە کە وا باس دەکرێت ڕۆژانە بەکاربێت لەگەڵ ئەوەشدا ئەگەر بێت و لەسەر و ئاستی خۆی کە ڕێپێدراوە زیاتر بەکاربێت زیانەکانی زیاتر ئەبێت لەوەی کە ئاماژەو پێکرد؟ خۆی ئەگەر لە ڕێژەی سروشتی دانراوی خۆیا بەکاری بێنی زیانی نیە بۆ تەندروستی شوێکم ینی بۆ واتە ڕۆژانە بەکاربێ زیانی نابێ؟ خۆی کێشەکە لەوەیە ئەم مادەیە ئالوودە بی پێوەی جار بە جار ینی مرۆڤ کۆنترۆڵی خۆی ناکا لە ڕێژەیەکی سروشتی خۆی بەکاری بێنێ ئەڵێ تا 0.55 میلیگرام تۆ ئەمە ڕۆژانە بەکاری بێنە کێشەی نییە بەس کێشەکە لەوەیە بەهۆی بەکارهێنانی ئێمە ڕۆژانە بەبێ ئەوەی ئاگامان لێی بێ بەکارهێنانی ئەم مادەیە جار بەجار بەرزترەبێتەوە لە هەموو جۆرە خۆراکەکانە گینە خۆ بە شێوەیەکی سروشتی لە هەموو ئەو گۆشتانەیە ئەم مادەیە بە شێوەیەکی سروشتی بوونی هەیە کە ئاستی پرۆتینی تیا بەرزە بۆ نمونە لە گۆشتی ماسیە هەیە مەسەلەن لە گۆشتی سوورا هەیە لە تەماتەیە هەیە یعنی لە کۆمەڵێک ڕووەکە هەیە بەڵام کێشەی ئەم بابەتە کە ئێستا یانی ئاماژەی پێیەکەن و ئەمان خستیانە بواری پیشەسازیەوە ئەم مادەیە ئالوودە تەکا و جار بەجار بەرز بەکارهێنانی ئاسی بەکارهێنانەکە و بەرزترە بێتەوە جگە لەوەی بەکارهێنانی بەرزترە بێتەوە لە سەرچاوەی فرە دکتۆر ئەم ئالوودەبوونە وا ئەکات هیچ شتێک بە جێگرەوەی ئەو مادە کیمیاییانە نەزانین ئێمە؟ خۆی مەسەلەکە لە یەک شتایە یانی ئەمە بەس تەنها خۆشکردنی چێژی ئیسا یانی وای لێ هاتووە لە سۆپەر مارکێتەکانا لەسەر ڕەفەکانی سۆپەر مارکێتەکانا بەدی ئەکرێ لە شێوەی دەنکۆڵەی سپی وردایە بۆ خۆشکردنی تامی مەسەلەن پەتاتەیەک کە سوورەکرێتەوە مەسەلەن مریشکەکە سوورەکرێتەوە بەبێ ئەوەی بزانین بۆ نمونە ئەم شەریکاتانە هێندە زانیویانە سومعەی ئەم بابەتە لەناو با بڵێین دنیای ڕاگەیاندن و خەڵکیدا بە شێوەیەک لە شێوەکان هەڵسڵەوینەتەوە و بەکاری نایەنن ناوی خۆی بەکار نایەنن نانووسن مۆنۆ سۆدیۆمی گلوتامید لەسەر غیلافەکەی کە ئەینێرن ئەگەر لە تێکەڵی کۆمەڵی خۆراک بێ یا مەسەن لە ناو بەهاراتا بێ هەن تێکەڵی بەهاراتیشی یەکەن بۆ خۆشکردنی. یعنی شەریکات لەگەڵ بەهاراتیشا ئەینێرێ بە تەنیا وەکو وتم وەکو دەنکۆڵەی سپیش ئەنێرێ لێ نووسێ مەسەلەن ئۆمامی ئۆمامی کەس نازانێ ئۆمامی مەسەلەن خوێی چینیە یاخود ئەم خوێیە کە مۆنۆ سۆدیۆمە ئۆمامی خۆی لە وشە یابانیەکە وەریان گرتووە یعنی تامی گۆشتی پێ یعنی بە زمانی ژاپۆنی تامی گۆشتی پێڵێن ئەمان دێن لەسەر غیلافەکە ئەوە ئەنووسن هاوڵاتی لای ئێمە بەداخۆ هەر زانیاری نییە لەسەر بابەتەکە بەڵام لە جیهانە یعنی خەڵک متابعە وەکو بۆم باسکردی لە ساڵانی 68 ئەمە لە ڕاگەیاندن و ناو خەڵکە باسەکرێ و زیانەکانی چییە و چی نییە هەڵبەتە ئەوانیش هاتوون ناوەکانیان بەو جۆرە تەسنیف کردووە بۆی خەڵکێکی باشە ئاسایی جگە لە ئۆمامی چ بێنێتەوە. ناوێکی تری بۆ بەکارێنن بۆ لێرەوە بینەرانیش بیناسنەوە؟ خۆی بە شێوەیەکی گشتی زوربەی شەریکات کردویانەتە ستاندەرێ ئێستا لە ئێستایا ئەم زاراوەی ئۆمامیی بۆ بەکارئەهێنن کە وشەیەکی ژاپۆنی. هەڵبەتە ئەمە ئێمە باسمان لە مۆنۆسۆدیۆم کرد کە ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە خۆشکردنی تام و چێژی ئەو بابەتە خۆراکیانەی کە بەکارهێنرێ. یەکێ لەوانەی دیکەی کە لە پێکهاتە کیمیایەکان بەکارەهێنرێ نیتراتی سۆدیۆمە. نیتراتی سۆدیۆم گۆشتی هندی، گۆشتی هندی زۆر لە ڕاگەیاندنەکانا باسەکرێ و فڵان شوێن گۆشتی هندی گیرا و لەناو براوە. هەڵبەتە ئەم گۆشتی هندی کە نیتراتی سۆدیۆم وەکو مەوادی حافیزە و یا وەکو پارێزەر یا preservative بەکاری هێنراوە. هاوڵاتی ئاسایی من زۆر جار بەداخەوە بینم لە تۆڕە کۆمەڵایەتیەکان لەم لا لەولا لێکدانەوەیەکی جیاوازی بۆ کاڵێ ئەمە لەبەرەوەی گۆشتێکی ئەرزانە و نازانم چی و چی ئەمە وا نییە بۆی بابەتەکە لە ڕووی هۆشیاری تەندروستی خۆراکیەوە بگاتە لای هاوڵاتیانی خۆمان خەڵکی خۆمان نیتراتی سۆدیۆم تەوان زۆر گۆشت هەیە ئێمە لە دەرەوەی وڵاتەوە داغڵی هەرێمی کوردستانەکرێ و هەمووشی تەندروستە هەمووشی بێ کێشەیە بەشێکیان هەیە بەشی زۆریان مەوادی حافیزەشی تیا بەکار نهاتوە لە ڕێگەی بەرزکردنەوەی shelf life ی پێڵێن تەمەنی گۆشتەکە لە ناو چێڵین یا بە عملیەکە عملی ساردکەرەوەی پێڵێن بەس ئەوانەی نیتراتی سۆدۆمیان بۆ بەکار هەڵبەتە جۆری مەوادە حافیزەکان زۆرن نیتراتی سۆدیۆم یەکێکە لەوانە نیتراتی سۆدیۆم ڕێژەی بۆ دانراوە ئەگەر لەو ڕێژەیە بۆی بەکاربێنی هیچ کێشەیەک لەسەر تەندروستی هاوڵاتی بەکار نایەنرێ بەڵام ئەگەر بەرزتر لە ڕێژەی خۆی بەکاری بێنی ئەم نیتراتی سۆدیۆمە ئەمە زیانە مەترسیدارەکەیە لەسەر تەندروستی هاوڵاتی کە دروستیەکە تەبان 6 میلیگرام بۆ کیلۆگرامی گۆشت ئەمە با بڵێین normal range ی بەکارهێنانی ئەم preservative یاخود ئەم مادە حافیزەیە بۆ ئەوەی گۆشتی تیا بپارێزرێ بۆ ماوەیەک. هەڵبەتە مەبەستەکەی ئەگەڕێمەوە سەر بیدایەتی قسەکانم بۆ ئەوەیە کە گەشەی بەکتریا و ژەهرەکانی ڕاگیرێ و لەگەڵ ئەوەشی سیفاتە فیزیکیەکان بە تایبەتی ڕەنگ پارێزگاری لێ بکات. گۆشتی هندی لە وڵاتی هندەوە گۆشتێکیان یعنی ساڵانێکی زۆر اعتیمادیان کردبووە سەر هەناردەکردنی جۆرە گۆشتێک کە تەمەنی ئاژەڵەکە زۆر زیاتر یانی زۆر بوو تەمەنی ئاژەڵەکە بۆ ئەوەی ڕەنگەکەی بپارێزن ئەمانە هاتن هەندێک شەریکاتی هندی یا هەندێک کۆمپانیای بەرهەمێنانی گۆشتی هندی ئەهاتن ڕێژەی بەکارهێنانی نیتراتی سۆدیۆمەکەیان زۆر بەرزە کردە بۆی احتفاظ کەن بە ڕەنگی گۆشتەکەوە هەڵبەتە لە ساڵی 2006 ئاژانسی نێودەوڵەتی بۆ توێژینەوە لە نەخۆشیە شێرپەنجەیەکان کە سەر بە ڕێکخراوی تەندروستی جیهانی WHO یە وتی ئەگەری هەیە نیتراتی سۆدیۆم هۆکارێک بێت لە هۆکارەکانی تووشبوونی مرۆڤەکان بە نەخۆشی شێرپەنجە، ساڵی 2006 ئەمە بە ڕەسمی ڕایگەیاند، نەخۆشی واتە carcinogen ە خەڵک یانی ئەگەری هەیە لە کاتی بەکارهێنانیان تووشی سەرەتانی کا. لە ساڵی 2007 لەلایەن بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانیەوە دوو sample ی ئەم گۆشتی هندیە بۆ دوو وڵاتی بێلایەن نێرا، لە هەردوو وڵاتەکە نەتیجەکەی کە هاتەوە بۆ سلێمانی وتی دە هێندەی ڕێژەی تەبیعیە یانی ئەگەر 6 میلیگرام بێت 60 میلیگرامی تیا بووە لەم کیلویەکە بۆ ئەم گۆشتە هەڵبەت لە سلێمانی یەکسەر قەدەغە کرا و دواتریش لە هەموو هەرێمی ئەم باشە دکتۆر لە قسەکانە زۆر ئاماژە بۆ کرد کە ڕەنگ ئەپارێزێ بۆ منە ئێستا ئێمە بۆ ترشیات و هەنێ بابەت ڕەنگ بەکارەهێنین ئەم مادەیە لە پێکهاتەی ڕەنگەکەشدا هەیە یاخود چی؟ نەخێر ئەوە جیاوازە ئەم بابەتانەی کە ڕەنگ ئەدات بە خۆراکەکان ڕەنگی سوورە مەسەلەن ئەمە ئەمە جیاوازە وەک لەو بابەتەی کە ئێمە پێی ئەڵێین preservative material یان مەوادی حافیزەیە کە احتفاظ ئەکا بۆ ئەوەی کە خۆراکەکە بۆ ماوەیەکی زۆرتر هەڵگرێتەوە دوو بابەتی جیاوازن. بەڵێ دکتۆرە لەسەر پاراستنی ڕەنگەکە کە ئەم مادەی نیتراتی سۆدیۆمە بۆ پاراستنی ڕەنگی گۆشت بەکاردێ گەر بێت و گۆشتەکە ماوەیەکی بەسەرا بچێت بەڵام پارێزگای لە ڕەنگەکەی ئەکات وەک تازەی دەرەکەی ئەمە ناچێتە قاڵبی زیان بە تەندروستی ئەو کەسانێک کە نازانن کە ئەمە ماوەی بەسەرچوونی گۆشتەکە بووە؟ هەڵبەتە با بڵێین ئەو حیلانەی کە یا با بڵێین ئەو تەڵەکانەی کە ئەو کۆمپانیا گەورانەی بەرهەمێنانی پیشەسازی بەکاری ئەهێنێ خەڵک ئەچێتە قاڵبی هەڵخەڵەتان و زیانگەیاندنیش بە تەندروستیەوە. بێگومان تۆ ڕەنگی ئەم گۆشتە گەر بۆ ماوەیەکی زۆر ئیحتیفازی پێوە بکەیت و هەڵی بگریت کاریگەری ئەگەری هەیە کاریگەری لەسەر تێکچوونی گۆشتەکەش دروست بکات. بەڵام زۆر جار هەندێ جاریش نەخێر کاریگەری تەندروستی لەسەر دروست ناکا بەڵام تۆ گۆشتێک لە ڕووی بەهای خۆراکیەوە تۆ ئەزانی ئەو گۆشتانەی کە تەمەنێکی زۆرە لە ڕووی بەهای خۆراکیەوە بەهای خۆراکیەکەی خۆی لەدەست داوە هەڵبەتە تۆ بە هاوڵاتیەکی ئەفرۆشیتەوە کە لە ڕووی ئەوەی کە بەهایەکی خۆراکی هەیە مەکرێتە قاڵبی هەم زیان گەیاندن بە تەندروستی کەسەکەی بەکارێنی هەم خەڵەتاندنی کەسەکەی باشە بەکارێنی. دکتۆر لەسەر زیان گەیاندن بە تەندروستی دەمەوێت بگەڕێمەوە سەر ئەو بابەتە لە هەندێک لە ڤیدیۆکاندا دەبین بۆ ئێستا challenge ێک لە جیهاندا بەربڵاوە کە زۆرترین بڕی خواردن دەخۆن هەندێک جار دەبینی ئەندۆمی دەخۆن بەڵام دوو ڕۆژ دوای ئەوە دەموچاوی ئەو کەسە و جەستەی ئەو کەسێک کە خواردوێتی ئاوساوە هۆکارە 100% تەبان ئەم خۆراکە خێرایانە یاخۆ fast food انەی کە لە دنیادا وجودی هەیە هەمووی ئەم مادەی مۆنۆسۆدیۆمەی تێکەن ئەم مۆنۆسۆدیۆمەش ئینسان تووشی حساسێتەکە یعنی خۆیان تەبیعی FDA ئەڵێ ئەو کەسەی کە بەکاری ئەهێنێ ئەگەری هەیە تووشی هەستیاری بێ بۆ مادەکە، هەستیاری بۆ مادەکە سووربوونەوەیە، ئاوسانە، سڕبوونە، ئەمە شتێکی زۆر زۆر ڕۆتینیە کە FDA هیچ با بڵێین خۆی لێ لانایەوە تۆ تێگەری هەیە تووشی هەستیاری بێ لە ڕێژەی خۆشی بەکارهێنانی زیاتر بێ هەڵبەتە هەر کێشە بۆ با بڵێن ئەو کەسە دروستەکات تەنگە نەفەسیەکە لێدانی دڵ و ئەمانی زیاکە بەڵام توێژینەوەکان وا ناڵێن وەکو بۆم ئاماژەم پێکرد ئەمان ئەڵێن نەخێر بەکارهێنانی بۆ لانی لە ڕێژەی تەبیعی خۆی زیاتر 100% ئەو کەسە تووشی ئەوەکە هەڵبەتە ئەمە کاریگەری لەسەر ئیسا بڕۆ بۆچی لە دنیای دەرەوە گەر تەماشا بکەی ڕێژەی قەڵەوی لای ئەوان زیاترە وەک لە لای ئێمە خۆ لەبەر ئیعتیمادی ڕئیسیان لەسەر خۆراکە خێراکانە fast food ەکان هەموو خۆراکە خێراکانیش ئەمەی تایە ئالوودە شتەکە و هەستبوون بە تێربوونت یعنی تێک ئەدا و بە زیادی باڵێن قەڵەوی و زۆربوونی کێش کۆتایی. دەکرێت لە هەردوو مادەی نیتراتی سۆدیۆم و مۆنۆسۆدیۆم بە تەواوی دوور بکرێتەوە، واتە بە تەواوی لە پێکهاتە خۆراکییەکاندا بەکار نەهێندرێت یاخود تەنها کەم بکرێتەوە بەپێی پێویست بێت. وەکو بابەتی مۆنۆ تەبان هەتا ئەتوانرێت ینی ئەگەر لە ڕووی زانستیەوە باسی لێ بکرێت احتیمال نەکرێتە سەر خۆراکی پیشەسازیە خۆراکیانەی کە مەسەلەن زۆر خۆراکی زۆر جۆری خۆراکی خۆ دەتوانانی لە ماڵەکانتانە ئامادەی بکەی بەبێ ئەوەی پەنابەریتە بەرەوەی کە لە دەرەوە مەسەلەن باسمان لە کەنتاکی کرد ئەکری ئێمە خۆمان لە ماڵە کەنتاکی دروست بکەین بەبێ ئەوەی کە پەنا بەرین لە دەرەوە بیکڕین ئەکرێ هەمبەرگر لە ماڵەوە خۆت دروست بکەی ئەکرێ گۆشت گۆشتی سروشتی خۆمان کە ئەیکڕین خۆمان هەموو جۆرە پیشەسازیەکان هەتا ئەتوانین هەندێ خۆراک هەیە باشترە خۆتی لێ دوور بخەیتەوە لەبەرئەوەی توێژینەوەکان باشمان پێ ناڵێن لە بەرامبەریانەوە و ئەمانە هەتا مرۆڤەکان بگەڕێنەوە بۆ خۆراکە و سروشتیانەی کە لە چواردەورا بەدەست ئەکەوێت و توانین ئامادەی بکەین ئەوە لە ڕووی تەندروستیەوە توانم بڵێم احتفاظ یا پارێزگاریی باشترت لە خۆت کردووە لە ڕووی تەندروستیەوە بەڵام ینی کێشەکە لەوەیە هاوڵاتی ئەم سەردەمەش هاوڵاتیکی سەرقاڵە زۆر ناکەوێتە ماڵەوە مەشغوڵی کارە ئەمەیە یعنی زۆر اعتماد دەخەنە سەرەوە خۆراکانەی کە لە پیشەسازی و سناعەی دەرەوە بۆمان دێتە ناو کوردستانەوە ئەمە یانی تۆزێ مەترسێکی بۆ هاوڵاتی دروست کردووە تا توانرێ اعتماد کرێتە سەر سەرچاوە سروشتیەکانی داخلی خۆت هەموو وڵاتێک ئەمە لە ڕووی تەندروستیەوە ئامۆژگاریەکە و پسپۆرانی لەو بوارانەیان کارەکەن تا توانرێت لەو پیشەسازیە خۆراکیانی دەرەوە خۆمان بەڵێ دکتۆر کە باسمان لە زیانەکان کرد ئەگەر کەسێک ئێستا لە دوای ئەم پرۆگرامەوە واز لە خواردنی یاخود ئەو خواردنانە بێنێت کە ئەمە لە پێکهاتەکەیدا هەیە جەستەی وەکو سروشتی خۆی لێتەوە یان چی یان لەو حەدەیا وەستی یاخود چی لێت؟ بەتەئکیدی تەواوە کێشە کێشەکە لەوەیایە ئەمە ئالوودەتەکە ئەوەی زیانی پێگەیانوی زیانی پێگەیانوی ئەوەی زیانی پێگەیانوی هەندێک خانە هەیە recover ئەبێتەوە یاخود با بڵین تازە ئەبێتەوە و چاک ئەبێتەوە ئەمە کێشەی نییە بەس هەندێک خانەش هەیە لە ئەوەی زەرەرمەند بووە بۆ. تەندروستی کەسەکەی بەکاری هێناوە گەری هەیە هەر زیانەکەی بەردەوامێتی هەبێ بەڵام هەتا ڕۆژە زووتر دوورکەویتەوە لەم جۆرانەی سا بۆ نمونە تۆ تامی مریشک چ پێویستەکە بە شێوەیەکی سناعی پیشەسازی بەکاری بێنی مریشکی و ئەتوانی خۆ ئەو تامە لە ماڵەوە بەرهەمی بێنیت و ڕۆژانەش مکعباتەکان دروست کەیت و لەناو خۆراکا بەکاری بێنیتەوە یعنی ڕێگەکان هەن بۆ ئەوەی دکتۆر ئێستا مریشکەکەش لێ ئەنرێت و ماجەکەشی تێکرێت کەسە ئەوخە کێشەکە لەوەیە تامەکە هەر پەنای بۆ ئەبرێ ئێ خۆشە ئەتوانی لە مریشکەکە و تامە دروستکەی یعنی کەیبانو لە ماڵەوە بە ڕێگەیەکی زۆر ئاسان ئەتوانێت ئەو تامە دروست کات و لە فرێزەری سەلاجەکەیا هەڵیگرێ مکعب مکعب چوارگۆشە چوارگۆشە و لە هەر کاتێکا بێ وەک خۆشکردنی تام لە خۆراکەکە بەکاری بێنێت. بەڵێ دکتۆر لێرەوە بتەوێت دوا ڕێنمایی یان دوای وتەت بگەیەنی؟ دوا ڕێنمایی من هەموو جارێک ئاماژەم بۆ کردووە بەس هەستەکەم ئیستیعابی ئیستا هاوڵاتیانی خۆمان بۆ بابەتی سەلامەتی خۆراک باشترە بەڵام لە ئاستی پێویستانە گرنگیەکی زۆر زۆر بم بە بابەتی سەلامەتی خۆراک سەلامەتی خۆراک سەرچاوەی هەرچی نەخۆشیەکانی ئەم سەردەمە هەیە با بڵێین خۆراک و بەرهەمە خۆراکیەکانە هۆکار بووە بۆ بڵاوبوونەوە و تێکچوونی تەندروستی هاوڵاتی کە لای ئێمە لە ڕابردوودا بەداخەوە هەر حسابی بۆ نەکراوە و لە ئێستا بە هیوام با بڵێین گرنگی پێ بدەن هاوکات هەموو جارێ ئاماژە بەوە کەم و تەئکیدەکەمەوە لایەنی پەیوەندیدار گرنگییەکی زۆر تایبەت بدات بەو یاسا و ڕێسایانەی کە تایبەتن بە پاراستنی یا دەستەبەرکردنی سەلامەتی تاک، خۆراکی تاک لەم وڵاتەیا و ئەمە وەکو ئومێدێکم هەیە ڕۆژێ لە ڕۆژان دامەزراوەیەکی تایبەت بە پاراستنی خۆراک لەم وڵاتەی ئێمەشا دروست ببێ کە ئیعتیماد ڕۆژانە خۆیان توێژینەوە بکەن و ڕێنمایی و هۆشیاری بدەن. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر شاڵاو عەرەف پسپۆڕی تەندروستی بەخێرهاتی دکتۆر گیان. زۆر سپاس بۆ ئێوە ئامادەبوون دەستان دکتۆر. خۆش بێت. وچانێک وەرەگرین و بەردەوامی لەگەڵتان.